شەوێک کاتێکا لە دوای تەوافکردنی بەکعبە ماڵیان نزیک بووە بەرامبەر کاعبە بووە تەواف ئەکارە و دوای تەوافکردنی لە کاعبە و کاتێککە ئەخەوێ خەونێک ئەبینێ لە خەویدا خۆرێک لە ئاسمانی مکەوە دا ئەبەزێتە ماڵ ماڵی خات و خەدیجە و ماڵیان ڕواک ئەکاتەوە و لە دوای ئەوە هەموو دەورروپشتی خانووکانی و ئەو شوێنێکی خات و خەدیجی تێدا هەیە ڕووناککاتەوە خات و خەدیج کاتێک کە بەیانی ڕۆژ ئەبێتەوە خۆی ئەگەینێت با وەقی کوڕی نوفلل ڕقی کوڕی نوفە ئاۆزای بووە و پیاوێکی بەتەمەند بۆ پیاوێکی نابی نابووە پیاویێک بە زۆر شارەزا بۆ لە کتێبە ئاسمانەکان و هەمیشە باسی ژیانی پێغمبەران و باسی کتابە ئەسسانەکانی بۆ خات و خەدیجە کردووە پەیوەندیکی تونند و تۆڵی خزمایەتی و ئەم باسکردن باسکردنی ئاینەکانی بۆ خەدیج هەمیشە بەبەردەوامی کرد و پەیوەندییان هەبوو پێکەوە كاتك كروجة خاتو خديجة خوي أجنيد بولاي فلو رودا وكيبو أجرته كاتيك ورقي كرينة فلجيلة دين بوبيان يجيلة لدنجي خديجة أبي في الله الطاهرة خديجة طبعا خاتو خديجة سلامي خوي جبريل سر بيت أفرت يقبو فاميدا بطاهرة ب بطايرة بنكرة طاهرة بو وتو باك يكي خاندان أفرتك كل همور باك بو كاتك كا… أسيت أبي فرمي طاهرة خديجة خديجة أوتوي اوجبو بوي اتشتا كاتو جورو خونكي بو أجريتو كاتك كا خونكي بو لدوى بيد وياك با خديجة أفرميت ثم يقال لخديجة بهدوء ووقار أبشري يا ابنة العم لو صدق الله ورؤياكي لتدخل لنا النور النبوة داركِ أفرمي أي مجدبي أي كتشي ئەگە خۆ ورە خەونەکەت بەڕاست بگێڕێت ئەوە بنووری پێغمبەرەتی یەە ماڵەکەت و لە ماڵی تۆوە نووری نبوو وە پەخش ئەبێ بەسەر دەور بەر و ماڵەکانی دەورروپشدا خات و خدیجە کاتێکا گوێی لەم خەونە ئەبێت و بیرکات و لەم خەونە لە ننفسی خۆیان ئەیهێنیت و ئەیباتوە چاوەڕێ ئەوە ئاکات کە چ کاتێک ئەم خەونە بەڕاست وەربگێڕێت چونکە پێی ئەفرمێ اكر خونا كد براس والقيره او نوري نبوه لما دي توه خاتو خديجه افرتك بو كباسمان كر ذات شرف ومال وجمال خاتو خديجا افرتك بو ابن اسحاق لا كتب كده كباسكه كانت خديجه بنت خويلد امراه تاجره ذات شرف ومال يستاجر الرجال في مالها نسحاق ئەفرمیی خات خەدیج ئافرەتێکی خانەدان بووە ئافرەتێکی بە کەسایەتی و خاونی پێگە و پێگەی خۆی هەبووە و لەناو قێیشەکێک بۆ لە ساداتی قێیش لەو ئافرەتانی کە لەناو قێیش بووە ووە تیجارەتی کردووە.